سڵاوتان لێبێ بینەرانی 964 من توانا نەقیم لە بەرنمەیەکی نائاسایی لە سەعاتی سفر ئەمشەو لەگەڵتان دەبم دوێنێ فڕۆکە تایبەتەکەی سوپاسالاری لیبیا محەممەد حەداد لە نزیک ئەنقەرەی پایتەختی تورکیا کەوتە خوارەوە گیانی لەدەستدا. ئەم ڕووداوە هەتاوەکو ئێستاش کاردانەوەی زۆری بەدوای خۆیدایە ناوە. سەرۆکایەتی تورکیا دەڵێت ئێمە لێکۆڵینەوەکانمان هەر لە دوێنێوە دەست پێکردووە لەسەر چۆنێتی کەوتنەوەی کەوتنەخوارەوەی فڕۆکەکە و هۆکارەکانی تاوەکو ئێستا هیچ شتێکی فەڕمی لەسەر هۆکارەکان دیاری نەکراوە. من بەرنامەکەم تایبەت کردووە بە ئەو ڕووداوانەی کە هاوشێوەی ئەم ڕووداوەی دوێنێ فڕۆکە کەوتبێتە خوارەوە، سەرۆک و سەرکردە و کەسانی باڵای سەربازی تیادا بووبێت و گیانی لەدەستداوە. بۆ خۆتان دەزانن لە مێژوودا ئەم ڕووداوە زۆر زۆر دووبارە بۆتەوە و سەرکردەیەکی زۆری وڵاتانی جیهان بەو شێوازە بە کەوتنەخوارەوەی هێلیکۆپتەر یان فڕۆکە تایبەتی خۆیان گیانیان لەدەستداوە، زۆر جاریش لە دوای ئەو ڕووداوانە یەکسەر دەستی تۆمەت بۆ وڵاتی دیکە، بۆ لایەنی دیکە، بۆ کەسی دیکە ڕادەکێشرێت و زۆر جاریش هیچ ئەنجامێکی لێکۆڵینەوەکانی ئەو جۆرە ڕووداوانە بۆ ڕای گشتی ئاشکرا ناکرێت و بە نهێنی دەمێننەوە. من تیشک دەخەمە سەر هەموو ئەو بابەتانە و ئەو ڕووداوانەی کە لە جیهاندا هاوشێوەی ئەم ڕووداوە ڕوویان داوە لەگەڵ عەقید سەلام ئەسعەد ڕاوێژکاری 964 بۆ کاروباری سەربازی. جەنابی عەقید بەخێر بێیتەوە. سپاست دەکەم خۆتانیش بەخێر بێن. ئەمشەو ئەم بەرنامە تایبەت دەکەین بەو ڕووداوەی کە دوێنێ لە تورکیا ڕوویدا. بەڵێ. محەمەد حەداد سوپاسالاری حکوومەتی نیشتیمانی لیبیا لە فڕۆکە تایبەتەکەی لە نزیک ئەنقەرە کەوتە خوارەوە. ئەم ڕووداوە چۆن بوو و ئەوەی تاوەکو ئێستا هەیە لەبارەی هۆکارەکانەوە هیچ زانراوە؟ ئەو فڕۆکەی ڕێی سەرکانی بڵین سوپای لیبیا محەممەد الحەدا جۆری فڕۆکەکەی لە جۆری فاڵگۆن پ بوو ئەو فڕۆکەیە بەکرێیە هی خۆیان نییە لە ماڵتا بەکرێ وەرگیرا بوو کۆمەڵێ سەفەری کردبوو دوێنێ کاتژمێر سەعات هەشت و 52 دقە بوو لەو جۆرە لە ئەنقەرە هەڵسا بەڵام دوای چارەگێ فڕۆکەوانەکان فڕۆکەوانەکەی فاڵگۆنەکە emergency landing ی ویست ینی حاڵەتێکی ڕووداوێک ڕوویدا لە ناو فڕۆکەکە ئستڕاری ئەبێت داببەزێتن بەڵام دوای کەمێک پەیوەندی پسا لەگەڵیا نەما بەڵام پەیوەندی بپچڕێ لە بینی فڕۆکەوان و بورجی سەیتەرە موراقەبە ئەوە معنایەوە نییە فڕۆکە کەوتبێ بەڵام کە لە ڕادار بزر بوو ئەوە کەوتە خوارەوە. هەرچەندێ خەڵکیش هەیە یانی وابزانم وێنەیان گرتووە کە بڵاچەی ڕووناکی لە ئاسمان بووە لەو کاتەی کە کەوتە خوارەوە بۆی هەیە تەقیبێتەوە لە ئاسمانا. دواتریش پارچەی وەکو لەو وێنەیە دەرەکەوێت. بەڵێ ئەوە پارچەکانیەتی ئەوە دەلالەتەوەی محەمەد کە لە حەداد ئاسمان خۆیەتی؟ محەمەد حەداد خۆیەتی ئەوە ڕەئیس ئەرکانی سوپای لیبیایە. ئەو پارچانەش هی فڕۆکەکە بوو دواتر لە پارچەی میدیاکان بڵاو فڕۆکەکەی ئەوە جۆری فاڵگۆنە VIP ە یانی فڕۆکەیە هین نییە بڵێی گەورە بێتن نەخێر VIP ە هی مەسئولەکان و وەزیرەکان زۆر بەکاری دێنن بۆ سەفەر ئەو فڕۆکەیەش زۆر هاتوچۆی کردبوو ئەوە نەبوو ئەمە یەکەم سەفەری بێ بۆ ئەنقەرە یانی کە کردبووی فڕۆکەکە پێنج کەسی تیا بوو محەمەد حەدادی تیا بوو سەرۆک ئەرکانی زەوی لیبیای لەگەڵا بوو عەمیدێکی لەگەڵا بوو کە لێپرسراوی تەسنیعی عەسکەریە، سەربازی، ئەوی لەگەڵا بوو لە ناوی، جگە لەوە کامیرەمانەکەی لەگەڵا بوو، ئەو وێنەگرە ئەوی مسەورەکەی لەگەڵا بوو، هەمووشیان؟ هەموویان تیایان گیانیان بوو. لەدەست دا. دەلالەت ئەوەیە تەیارەکە لە ئاسمان یانی تەقیەوە پارچەی لێ کەوت، ئەوە نەبێتن بتوانێ crash داببەزێ لەو شوێنێکە هەوڵ بداتن فڕۆکەوانەکە. باشە هێشتا لێکۆڵینەوەکانیش بەردەوامی هەیە؟ لێکۆڵینەوە بەردەوامە، جارێ نهێنیشە کەس زانیاریت ناداتێ تاکو بڵێین سندوقی ڕەشی نەدۆزرێتەوە black box کە دۆزرێتەوە ئەو وەختە ئەوە شریتی بڵێین فڕینەکە و قسەی فڕۆکەوانەکە و فڕۆکەوان چی کردبێ لە ئاسمان ئەوە ئەینووسێ تۆمارێکە تۆمارەکە لای خۆی ئەنووسێ ئەگەر تێک نەچوو بێ بتەقێتەوە چونکە ئەوە شریتە بۆی هەیە بشکێتن و بستێ ئەوەش لە زۆر حاڵاتە. باشە با بێینە سەر خودی ئەم کەسایەتیە سوپاسالاری لیبیا محەمەد حەداد کێیە بەڕاستی و پەیوەندی چییە لەگەڵ پەیوەندی چۆنە لەگەڵ تورکیایە تۆزانی دوێنێ وەزیری بەرگری تورکیا بانگێشتی کردووە و کۆبوونەتەوە بەیەکەوە. پەیوەندی لەگەڵ تورکیا زۆر بەقوەت و بەهێزە و خۆشی لە ناو لیبیا خۆشەویستە ئەم زەلامە یعنی تایبەتی لە لای سوپای لیبیاوە بڵین عەبدولحەمید سەرۆکی لیبیا. دبیبە. سوپا ئەیەویست و دەسەڵاتێکی زۆریشی هەبوو. پێش چوار ڕۆژ لە کەوتنی محەمەد حەداد، پەرلەمانی تورکیا بڕیاری ئەوەی دا کە سوپای تورکیا لە لیبیا لە تەرابلس بمێنێتن. وەزیری بەرگری تورکیا خۆی داوای کرد. چونکە تورکیا ئێستاکە لەگەڵ لیبیا، لەگەڵ ئەم زەلامە و لەگەڵ دبیبەیە، 2200 سەربازی تورک لەوێیە، لە لیبیایە. بەڵێ، 2200 سەربازی نیزامی لێیە، 800 کارمەندی لێ ئەمانەی کە سەر بە کۆمپانیای ئەمنین و کۆمپانیای ترن هی ئیش و ئەوانە. جگە لەوە تورکیا 50 ئەم ژمارانە سەتا سەد خۆی نییە یانی من ڕقەمێکی تەقریبی تێدەمێ نیەزیک تێدەمێ 50 ئەفسەر و کارمەندی هەواڵگری تورکیا لەوێنانەیە لە لیبیا لە بەڵێ لە لیبیایە جگە لەوە لەگەڵ ئەم زەلامە و دبیبەیە معاهدەیان هەیە ڕێککەوتنیان هەیە لەسەر دەریای سپی لە نێوان تورکیا و لیبیا. تەبان ئەم معاهدەیە، ئەم ڕێککەوتنە، مەسر، قوبرس، یۆنان، ئیسرائیل ڕازی نین لەسەری. چونکە تۆ ئاوی هەرێمیت هەیە و ئاوی نێودەوڵەتیت هەیە. ئەمان لەسەر ئەوەش ڕێککەوتوونە کە غازی لێ دەربکەن. یانی پەیوەندیکی باشی لەگەڵ تورکیا پەیوەندی ها ئەگەر بتەوێ بڵێی بڕوا مەکە تورکیا دەستی تیا بێتن لە کوشتنی ئەم زەلامە پێویستی بەمەیە. بەم محەمەدە. تورکیا زۆر دوورە کە شوبهە بخەیتە سەری بڵێی ئەمانە دەستیان تیایەتی. نەخێر ئەسڵەن ئەمەی کەوتنی ئەم زەلامە لە بەرژەوەندی تورکیا نیە لە مەسڵەحەتی ئەوان نیە. زۆر ئیشی لێ تێکەداتن. نەخێر. زۆر باشە لەسەر ئەوەی وەڵا بەرچاوڕوونیەکم دەرێ لەسەر وەزعی ئێسەی لیبیا دەسەڵاتەکان چۆنە و کێ لەگەڵێتی کێ نەیارێتی؟ ئێستاکە لیبیا لەسەر ئاگرێکی هێواش ئەقڵێتن. بەڵێ. ئەگەر بێی سەیری دبیبە بکەی ئەوە ڕۆیی محەمەد الحەداد کە ئەمە سوپای بەدەست بوو. سەرۆکی لیبیاوە موعتەرەفە دووەلیەن لە ڕۆژئاوا، تەرابلس، لە ڕۆژهەڵات تۆ خەلیفە حەفتەرت هەیە. سەتا 60 خاکی لیبیا بەدەست خەلیفە حەفتەرەوەیە نەوەک بەدەست حکومەتەوە بێتن. لێرە ئیمارات دەوری سەرەکی هەیە بۆی هەیە استیفادە لە کوشتنی ئەم زەلامە بکاتن ئیمارات. حاڵەتی دووەم ڕووس چونکە گەر بگەرینەوە بۆ ئەم هەفتەیە ئەوەڵی باخیرەیەکی ڕووسی بارهەڵگری نەوت باش لە لای لیبیا لێدرا بە مسەیەرات لێدرا تەقیەوە و سوتا لای ڕووس گرنگ نەبوو نەوتەکە و باخیرەکە چونکە لە تورکیاش لێدرا دوانی لێدرا لە دەریای ڕەشیش لێیدرا لە بەڵتیقیش لێیدرا بەڵام ئەو باخیرەیە ئەفسەرێکی گەورەی هەواڵگری ڕووسی تیابوو کوژرا لێرە ڕووس ئەڵێ ئەم زانیاریە ئەبێ لیبیا دابێتی پێیان. لە چۆوە زانیان ئەو ئەفسەرە بەرزەی کە تیایە. کەواتە بازنەی گریمانەکان بۆ دەست بوون لە کوشتنی ئەم پیاوە. ئەگەڕێتەوە بۆ ئیمارات و ڕووس. ئیمارات بە بڕیاری ئیسرائیل لەو ناوە ئیش ئەکا بۆ ئەوان. بەڵێ. ئێستاکە سەیری خەلیفە حەفتەر بکەی ئەگەر لە فڕۆکەوانەی ئەلفەکرە ببینیتن لە ماوەی ئەم مانگانەی ئاخیرە 150 ڕەحلەی فڕۆکە لە بەینی خەلیفە حەفتەر و دەعم سەریع محەمەد حەمید حەمیدەتی لە سودان فڕۆکە ڕۆیی چەک و ئانابە ئەمە هەمووی هی ئیماراتە لەو ڕێوە ئەڕوا خەلیفە حەفتەر سیقەی لەسەر نییە پیاوێکە پارەی بدەیتێ لەگەڵ تۆیایە خەلیفە حەفتەر چووە لای سیسی پێش ماوەیە میسر میسر کۆبوونەوەی لەگەڵا کرد و گەڕایەوە لەگەڵ کوڕەکەی سەدامیشی ناوە گەڕایەوە بۆ لیبیا لە هەمان کاتا عاسم مونیر لە پاکستانەوە چوو بۆ لای خەلیفە حەفتەر ئێ باشە خەلیفە حەفتەر دەوڵەت نییە یانی عاسم مونیر تۆ دەوڵەتێکی بڕۆی بۆ لای ئەو ئەم ترافیکە چییە ئاوا ئەم ترافیکە لە نێوانیانە هەسا چی وەعدی داوە پێی پانزە فڕۆکەی جی ئێف شانزەی بداتێ دروستکردنی پاکستانە بە هاوکاری چین ئەو فڕۆکانەی بداتێ ئەو فڕۆکانە لەگەڵ ئەو چەکانەی کە ئەیداتن بە خەلیفە حەفتەر نرخی لە چوار ملیار و 750 ملیۆن دۆلارە گرنگ لێرەیە چیە پارەی ئەمە ئەدات سعودیە سعودیەش دێتە ناوەوە کەش سعودیەش لە ناوەڕاستە سعودیە ئەم بڕیارەی بۆدا مەسر داوای کرد. لەبەر سودان بۆ ئەوی شەڕی دەعم سەریع توش نەبێتن بە سوپای مەسر بە هەموو هێزێکی بچێتە سودانەوە لەگەڵ بورهانا دژی محەمەد حەمید بێتن حەمیدەتی چونکە وە ئیسرائیل ئەوەیەوێتن توشی ئەو بەزمە نەبێتن تەبعەن عاسم منیریش کە گەڕایەوە ئەگەر سەیری بکەی لە سعودیە محەمەد بن سەلمان بەرزترین ویسامی دابەی مەدالیە هی مەلیک عەبدولعەزیز کەوان هاوپەیمانن بەیەکەوە لەوێوە گەڕایەوە بۆ پاکستان یانی کێشەکە لە ناوەڕاستە زۆر ئاڵۆزە لە هەمان کاتە تۆ چادت هەیە ئەوانیش فڕۆکە ئەنێرن بۆ دەعم سەریع ئەثیوبیاشت هەیە ئەی تەواو تێکەڵ بووە کەی ئەتەقێتەوە دیار نییە. کەواتە ڕووداوەکەی کەوتنەخوارەوەی فڕۆکەی ئەم پیاوە پێوەندی بە هەموویەوەتی. پەیوەندی بە هەموویەوەیە. پێوەندی بە هەموویەتی. زۆر باشە. یانی من ئەگەر بە جەنابت بڵێم بۆیە 85% کوژرابێتن 15% حادسەیە بووبێتن. ئەمە ڕای تۆیە؟ بەڵێ سەتا سەد. دە ئەمە پرسیارێکم لا دروستەکا لە ڕاستیە یانی بەڵێ. بۆچی هەر کاتێک کە فڕۆکەی سەرکردەیەک، سەرۆکێک، کەسێکی باڵا ئەکەوێتە خوارەوە یەکسەر مەسەلەن ئەوەت لا دروستە بێ کە ئەمە بە دەستی کرابێت، بە دەسیسە ئەمە کرابێت، یان پیلانگێڕی لە ئارادا بێت بۆ ئەو کەسە کە فڕۆکەیە کەوێتە خوارەوە، بۆچی ئاوایە؟ بۆچی بیر لەوە ناکرێتەوە کە ئەمە فڕۆکەیە و ڕەنگە کەوتبێتە خوارەوە خەلەلێکی هەبووبێ؟ بۆی هەیە فڕۆکە خەلەلی هەبێتن بکەوێتە خوارەوە، بەس فڕۆکەی ئەم سەرۆکانە وەکو ئەو فڕۆکەیە نییە من و تۆ سەرەکەوین یان هاوڵاتیە ئەڕوا دێت و سەفەرەکا، ئەمانە کۆمەڵێ ئەندازیاری بەتوانای هەیە، ئەم فڕۆکانە بەردەوام لە ژێر چاودێرییە سەیری ئەکەن باشترین فڕۆکەوان هەڵەبژێردرن ئەم فڕۆکانە بەکاردێنن نسبەی هەڵە لەمانەیە زۆر کەمە بەڵام لێرە چی دێتن مەساڵح کوشتن بۆ نمونە لیبیا نەوتی زۆرە بەڵام بەنزینی نییە نەوتەکە نێرێ بۆ ئەوروپا بەنزین وەرەگرێ چیە پارەی بەنزینەکە ئەدا کە ئەدرێ بە سودان بۆ دەعم سەریع تۆ لە سودان سەحرایەکە کوا بەنزینت هەیە لەم شەڕ و لەم ئاژاوەیە ئەم هەموو تیۆتا هایلۆکسانە کە ئێمە پێڵین مێک زەمین ئەم هەموو چەکدار و دۆشکە ئەمە لە چۆ ئەم بەنزینە دێنن پارەکەی ئیماراتەیدا مەساڵحە بدەی لە مەسڵەحەتم ئەتکوژم لەناوتەدەم لە ڕێم نەبیتن لەبەرئەوە کە ئەکوژرێ یەکسەر بیرتەوە بۆ ئەڕواتن کە ئەمە عەمەلیەی ئیغتیالە کوشتنە لە مەسڵەحەتی منە دەی تۆ لەگەڵ تورکیا ڕێکەکەوی من لەگەڵ ئیسرائیلا ڕێکەکەوم ئیسرائیل دژی تورکیایە پێم ئەڵێ ئەڕۆم لە ناوی ئەدەم و کەواتە ئاوا ئەگەرە زۆرەکە پیلانگێڕیە و دەستە. پلانگێڕیە و مەساڵحە بەڵێ هەمووی گشتی. زۆر باشە با پرسیارەکە بە شێوازێکی تریش بکەم ئەی بۆچی لە مەسەلەن ئەم ڕووداوانە لەو وڵاتانە زۆر ڕوودەدەن کە بە قۆناغی ڕاگوزەردا دەڕۆن حکومەتەکانیان و دەسەڵاتە سیاسیەکەیان ناسەقامگیرە لە وڵاتدا بۆ زۆرتر لەو وڵاتانە ڕووەدا و ڕووبەڕووی سەرکردەی وڵاتانە دەبێتەوە؟ ئێستا تۆ با هەر لەسەر لیبیا بمێنین باش زۆر وڵات هەیە وەکو لیبیا لەم کاتەیە با لەسەر لیبیا بمێنین تورکیا مەساڵحی هەیە لە لیبیا سەربازی لەوێ، پەرلەمان بڕیاری داوە کە بمێننەوە، حکومەتی لیبیا ڕازییە، خەلیفە حەفتەر دژی ئەوانە ڕازی نییە. ئەگەر هاتوو ئەم حکومەتەی لیبیا خۆڕاگر بوو، سوپایەکی بەهێزی دروست کرد و هەموو بوونە یەک، مەساڵیحی لیبیا لە تورکیا لەوێ کۆتایی پێ دێ لە لیبیا. لەبەرئەوە ئەم وڵاتانەی تر حەتتا فەرەنساش یانی بەشدارە لەم عەمەلیەتانە، ڕووس بڵێین ڤاگنەری کۆن کە هێزی ئەفریقیا، ئەمانە لە مەسڵەحەتیانە نییە، لە بەرژەوەندیانە نییە ئەم وڵاتە ئارام بێتن و ببێتە یەک سوپا و خۆڕاگر بێتن. ئەبێ بەردەوام ئاوها بمێنێ بۆی دەستیان لەسەری بمێنێتن و خێرەکەی بخۆن بۆ خۆیان. کەواتە ئاسانترە کە وڵاتێ سەقامگیری سیاسی تیا نەبوو، تەواو کۆنتڕۆلێکەی بە ئاسانی سەرکردەکانی بەو شێوازە هەمووی ئینجا لێرە هەمووشی ئەبێتە بڵێین عەمیل بۆ وڵاتانی تر زانیت لە قسەی ئەوانە دەرناچن یەکێکی وەکو محەممەد حەداد مەسەلەن لەگەڵ سوپای تورکیا یەکێ وەکو دیبیبە یەکێ وەکو محەممەد حەمیدی یەکێ وەکو خەلیفە حەفتەر چێ پارەی زیادە داتێ لەگەڵ ئەوەیە ئاوهای لێ دێتن بەو شێوازە بێ. زۆر باشە ئەمە یانی ڕامەکێشێ بۆ ڕووداوەکانی پێشووتری هاوشێوە حتمەن ئەمەوێ هەڵوێستەی لەسەر کەم و یەک یەک بەشێکیان باس بکەین تازەترینیان ینی نزیکترینیان بڵێین نۆزدەی ئایاری 2024 بوو ئیبراهیم ڕئیسی سەرۆک کۆماری ئێران لە هەلیکۆپتەرەکەی کە لە ئازربایجان دەگەڕایەوە کەوتە خوارەوە هەرچەندە ئەو کات وترا کە کەش و هەوا خراپ بووە بۆیە هەلیکۆپتەرەکە کەوتۆتە خوارەوە بەڕاستی تۆ ئەم ڕووداوە چۆن بینی ئەو کات و خوێندنەوەی تۆ چی بوو بۆەوە؟ یانی کەش و هەوا ڕاست کارەکە لە فڕۆکە ئەوە نییە کاری لێ نەکاتن بەڵام یعنی ئیبراهیم ڕئیسی ئەوەش پارچەی فڕۆکەکەیەتی بەڵێ پارچەی فڕۆکەکەیەتی کە کەوتە خوارەوە لێنانە ڕاست ئەم زەلامە سەرۆکە ئەمە مولازمیە نییە فڕۆکەوان بێ کەوتە خوارەوە و دەی ئەڕۆم دوایی بە دوایە گەڕێمەوە ئەیدۆزمەوە یان نەقیبێکیش بێتن تۆ ئەمە سەرۆکی وڵاتەکەتە ئەو فڕۆکەی کە بەکاری ئەهێنا جۆری بێڵ 212 بوو ئەو فڕۆکەیە ئەمریکیە کەنەداش دروستی ئەکاتن هەر لە ئەوەڵیشەوە ئەو فڕۆکەیە هی عێراق بوو یعنی چوو بووە ئێرانەوە من پێم سەیرە یعنی تۆ سێ هەلیکۆپتەر بووی تۆ بێڵ 212 ئەمریکیەکە بەکاردێنیتن و ئەوانەی تر ڕووسی بوو لە جۆری مێڵ بوو میەیت یعنی هین بێتن ئەمەش ینی کەوتنەکەی گوماناویە. فڕۆکەوانەکەی عەمیدێ بوو ناویم لەبیر چوو یەکێ لە باشترین فڕۆکەوانی هەلیکۆپتەری ئێرانە تۆ کەوتیتە خوارەوە ئەیە دوو هەکۆپتەرە بۆ نەکەوتە خوارەوە. وەڵا حەزەکەم لەسەر کەوتنە خوارەوەی هەلیکۆپتەرەکەی ئیبراهیم ڕەئیسی سەرۆک کۆماری ئێران بوەستم لەوەی کە ئەو کات لە ناو ئێرانیش ئەوە دروست بوو کە ینی نەخێر کەش و هەوا نەبووە و قسەی ئەوە دەکرا کە پەیجەری پێ بووە، پەیجەرەکە تەقیوەتەوە، پەیجەر حەتمەن ئەو ئامێرەی کە ئیسرائیل مۆساد بەکاری هێنا لە ناو حیزبوڵڵایە و بەشێکی زۆری لە یەک تەوقیتا تەقیەوە. ئەمە دوای ئەوە هات بە تایبەت ئەو قسەیە کە بڵاو بووە لە دوایین دەرکەوتنەکانی ئیبراهیم ڕەئیسی لە تەنیشتیا پەیجەر دانراوە وێنەش هەیە یانی ئەو وێنەکەیە کە پەیجەرەکە لە تەنیشتێک ئەمە ڕێی تێ ئەچێ لە ناو ئەو هەلیکۆپتەرەیە پەیجەر تەقیبێتەوە؟ بەڵێ ڕێی تێ ئەچێ لەبەرئەوەی الهیان بڵێین وەزیری دەرەوە کە لەگەڵیا بوو ئەم بە تەواوەتی سوتابوو وەکو ئەوانەی کە نەبوو یعنی تەقینەوەکە لای ڕئیسی بوو ڕئیسی بوو نەوەک لە شوێنێکی کە بێت چونکە ئەوانەی تر نەسوتابوون بە قەدەمەی کە سوتابێ ئەم پەیجەرە خۆی لە تایوانەوە هات وەختی خۆی بە باخیرەیە شەحن هات بەس ئەو زانیارەی بیزانم کە مۆسادی ئیسرائیلی لە ناو دەریا بوو چوونە سەر باخیرەکە و دەستکاریان کرد هەمووی و ئنجا تەوزیع بوو بەبێ ئەوەی کەس ئاگای لێ بێتن هەتاکو حزبوڵڵاش ئاگادار نەبوو جا لێرە دوو احتیمال هەیە احتیمالی یەکەمی کە حزبوڵڵا و ئەوان هەواڵگریان زەعیف بوو متابعەی ئەمەیان نەکردبوو یا واتە ئەو کەسەی کە هەواڵگری بێتن خەریکی کڕین و هێنانی ئەمانە بوو دەستی تیا بێتن لەگەڵ مۆسادی ئیسرائیلیە لە ڕەئیسی کاتی کەوتنی کە بڵێین فڕی لە سنووری ئازرباینجانەوە گەڕایەوە کەش و هەوا دنیا ساف بوو تەم نەبوو ئەو کاتە کە گەڕایەوە لە کاتی کەوتنی فڕۆکەیەکی جۆری سی حەڤدەی ئەمەریکی لە ئازرباینجان دابەزی هەر لەو کاتەیە دوای کەوتنی ڕەئیسی بە 20 دەقە فڕۆکەکە فڕی و ڕۆیەوە فڕۆکەی سی حەڤدەش و ئەو کەسانەی کە گەر هین بێتن ئەگەر بە بیرتان دێ ئەمریکا لە ئەفغانستان کشایەوە کۆمەڵی ئەفغانی خۆیان بە فڕۆکەیە هەڵواسی بوو خەڵکێکی زۆر بە فڕۆکەیەکی زەبەلاح زۆر زەبەلاحی زەخم ئەوە سی حەڤدەیە کۆمەڵی ئەجیزەی تەشویشی ئەلکترۆنی و حەربی ئەلکترۆنی و هەموو جۆرە شتێکی تایە لە بیریشت نەچێ ئەو کۆپتەرەی ڕەئیسی سەرکەوتوو بوو ئەمریکیە بێڵ 212 یە یعنی ئەتوانێ دەستکاری بکاتن بۆ نمونە بەڵام بەیجەری لەگەڵا بوو بەڵێ بۆی هەیە بەیجەرەکە تەقیەوە و هەلیکۆپتەرەکە چونکە فڕۆکەوانەکە هیچ ئینزارێکی نەدا ئێستا هی محەممەد الحەداد فڕۆکەوان بانگی کرد حاڵەتێکم هەیە emergency ئەبێ داببەزم یعنی حاڵەتێکی لە ناو تارەکە ڕووی داوە بەڵام باسی نەکردووە چیەوە ڕەنگ بێ وتبێتی بەڵام وتت لە سندوقە ڕەشەکە ڕەنگە تۆمار تۆمارکە ڕەنگ بێ قسەشی کردبێ بەس تورکیا جارێ بڵاوی ناکاتەوە چونکە ئەمڕۆ تیمێکی لیبی گەیشتە تورکیا کە بە یەکەوە لێکۆڵینەوەکە بکەن و بزانن ئەسبابەکەی زۆر چیە. باشە کەواتە پەیجەر دەوری هەبوو. دەوری هەبووە و ڕەنگە بەوەیەوە بووبێ. باشە من بیرمە ئەنی ئەو ڕۆژەی ئەو ڕووداوە ڕوویدا کاتێکی زۆری ویست تا فڕۆکە تێکشکاوەکەیان هێلیکۆپتەرە تێکشکاوەکەیان دۆزیەوە ئەوەندەی ئەوێت ینی پێم وابێ 20 کاتژمێری تێپەڕان ڕاستە بە تایبەت فڕۆکەیە کە سەرۆک کۆماری تیا بوو بێ زۆری پێچوو خۆی هەر وڵاتێک تۆ سیستەمت هەیە لە وڵاتەکەیە سیستەمی بەرگری ئاسمان هێزی ئاسمانی شتێکیشت هەیە پێڵێن قاطع دیفاع جەوی ناوچەی بەرگری ئاسمان. تۆ لە ژێرزەمی لە هەر فڕۆکەخانەیەکە لەوحەیەکت هەیە گەورەیە، دیوارێکی گەورەیە شووشەیە، لە ناوی هەمووی نوقتەیە، فڕۆکە بە ئاسمانە ڕوا دیارە کە ڕەتە بێ. بۆ نموونە ئێستاکە بۆی ئاسانکاری بکەین بڵێین عێراق چوار قاتعی هەبوو، چوار قاتع دیفاعی جەوی هەبوو، یەکەمی لە کەرکووک بوو لە عەمەل شەعبی لە پشت مەتارەوە ئەمبەری بڵێن نێزیک کەیوان ئەگەر ئەوانەی شارەزان ئەلەوێ بوو. هەر فڕۆکەیە لە سنووری تورکیا و سێگۆشەی ئێران و سووریا داخڵ ببێ ئەیبینێتن دایەنێ وەریەگرێ، بەڵام کە لە سنووری خۆی دەرچوو بەرەو بەغا پێڵێ دەرچوو بەغا وەری بگرە ئەو نوقتەیە کە بزر بوو لە ئاسمان دیارە یانی کەوتە خوارەوە فڕۆکەکە بزر بوو یا واتا نزم بووەوە زۆر ئەگەر فڕۆکە زۆر نزم بێتەوە بۆ ئەرز یەکسەر بانگ یەکا باش. موەجە هەڕزی بانگ یەکاتن ئەڵێ ناتبینم لەسەر ڕادار بەس قساکەن بەیەکەوە بەرز بەرەوە بۆی بتبینم. ئەبێ ئەو فڕۆکەیە بەرز بێتەوە بۆی ئەمە بۆ ڕادار هیچ ببینێت. پەیوەندییەکی نەبوو سەوە کاتی ئەمە خۆی گەڕانەکەیە بە دوای. ئەمەیە سەیرە هیچ پەیوەندییەکی نەبووە یا واتا تەقینەوەیەکی زۆر گەورە ڕوویدا لە ناو کۆپتەرەکە مەجال ئەوە نەبوو فڕۆکەوان قسە بکاتن یانی بانگ بکات بەس لە هەموو حاڵەتێکا فڕۆکەش کە ئەکەوێ جەنگیش کە ئەکەوێ فڕۆکەوان ئەبێ بانگ کا سە فڕۆکەی جەنگی سێجا بانگ ئەکا مەیدت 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 یانی کەوتم تەواو وا خۆم فڕێدەم بە پەرەشوت یەکسەر لەسەر لەوحەکە تەحدیدی شۆنەکەی ئەکەن لە چ مرەبەعێک کەوتە خوارەوە سەد کیلۆمەتر مرەبەع هەر وەکو وتومە خەریتەی زەوی یەک لەسەر سەتا ئاسمان یەک لەسەر پێنج سەتا ئەو سەد کیلۆمەتر مرەبەعە لەوێ کەوتە خوارەوە دەست بەجێ لەو ناوچەیە گەڕێمەی دۆزمەوە بەڵام ئەمەی ئێران سەیر بوو کە تۆ 20 سەعاتت پێ نەچێ بزانی فڕۆکەکە. من بم لێرانە هەموویان بەرپرسیارن ئەو ئەفسەرانەی کە لەسەر ڕادارەوانە هەموویان ئەدەمە دادگا وەرن ئێوە چیتان ئەکرد. باشە خاڵێکی تر هەیە کاک سەلام فڕۆکەکە جی پی ئێسی تیا نەبووە ئێرانیش موبەڕڕی بۆ ئەوە کە جی پی ئێسی لە فڕۆکەکەی سەرۆک کۆمار دانەناوە بۆ حاڵەتی ئەمنی بووە داینەناوە ئەی ئەمە چۆنە ئەتوانێ جی پی ئێسی دانەنا لەبەر حاڵەتی ئەمنی؟ ئەتوانێ دایمەنێ کێشە نییە جی پی ئێس بەڵام تۆ سیستەمێ تایبەتی وڵاتی خۆتت هەیە، تۆ نیزامی ئای ئێف ئێفت هەیە، فڕۆکەی دوژمن و هاوڕێت چۆن لێکەکەیتەوە لە ئاسمان بەردەوام ئەیبینی، تۆ مەنزوماتی ڕاداراتت هەیە، بە ڕادار تۆ ئەیبینیتن، یانی ئەو چتە هین نییە، عوزر نییە کە بڵێی من جی پی ئێسی تیا نەبوو فڕۆکەکەم. ئەی بە ڕادارەکانت لە کوێ بوو؟ دوایەوە تۆ ئەمە سەرۆکی وڵاتە، ئەبێ فڕۆکەی جەنگی لە ئاسمان بێتن. بۆ حیمایەتی. ئەبێ لەو ناوچەیە تۆ زوونت هەیە ناوچەت هەیە کە ئەڵێن زوون لەو ناوچەیە ئەبێ تۆ فڕۆکەی جەنگیت لە ئاسمان هەبێتن بەردەوام شتەکە سەیرە. شتیان زۆر وت یانی بە ڕەسمی ئێران خۆی حکوومەتی ئێران بە ڕەسمی دوای سێ مانگی تر وەکو چۆن بڵێ ئەنجامی لێکۆڵینەوەکە ئاشکراکە وتی بەڵێ کەوتنە خوارەوەی فڕۆکەکەی سەرۆک کۆمار بەهۆی ناسەقامگیری کەش و هەواوە بووە، تەمێکی زۆر بووە و زائیدەن خەڵکی زۆر تیا بووە، یانی سەرنشینی زۆر لە زیاد لە حەد تیا بووە. ئەم دوو شتەی وت. بەڵام پرسیارەکە لێرە ئەوەیە فڕۆکەکەی سەرۆک کۆمار دوو هێلیکۆپتەری لەگەڵ بوو، ئەی پەیوەندی نێوان ئەم هێلیکۆپتەرانە یانی بۆ نەما؟ خۆی ئەوە سەیرە تۆ دوو فڕۆکەت لەگەڵا بوو بەڵام ئەو فڕۆکانەی تر هەردووکی ڕووسی بوو لە جۆری می حەڤدەی ڕووسی بوو ئەمەریکی نەبوو وەکو ئەمە بێڵ 212 ئەم فڕۆکەوانە خۆی لیدەرە خۆی فەرمانەدا بە دوو فڕۆکەکەی تر کە چیەکەن دوای ئەوە کە تەم بووە خۆی فەرمانی داوە بەرز بنەوە پێیان کە بەرزەبیتەوە تۆ بۆ بەرز نەبوویتەتەوە؟ دوای ئەم دوو فڕۆکەیە کە پێوەندی پچڕا لە بەینتانە چۆن بانگ بڵێین موجه ئەرضی ناکەن ئەوەی کە لە زەوی دانیشتووە ئەو ئەفسەرەی لەسەر زەوی دانیشتووە بڵێ فڕۆکەی سەرۆک پێوەندی نەما ئەو یەکسەر لەسەر خەریتەکە سەیری ئەکا لە چۆن ئەمە لەم ناوچەیە تەواو ئەلەوێ ئەگەڕێم بەدوای یان شتەکە زۆر سەیرە منیش خۆم لێی تێناگەم بۆ ئەو دوو فڕۆکەوانە لە چۆ بوون و ئیشیان چی بوو چیان ئەکرد دوایەوە تۆ فڕۆکەی سەرۆکە کەوتووە باشە کە ڕەتبووی پێوەندی نەما نابێ یەکێکی بسوڕێتەوە بگەڕێ ئەگەر تەمیش بێتن هەلیکۆپتەر جەوەکەیە یانی تەم ئەوە جەوەکەیە تەمە من لەگەڵتام کێشەم نییە تەم تەمەکە بەرزی چەندێکە لە قەد شاخەکە؟ لە لوتکەی شاخەکە زیاتر بەرز نابێتەوە. هەلیکۆپتەر بکەوێتە خوارەوە ئەوە گڕی گرتبوو سوتا. کە هەلیکۆپتەرەکە گڕی گرت سوتا، دووکەڵە ڕەشەکەی هەر لە تەمەکە دەرەکەوێ بەرزەبێتەوە. ئەیبینیت. بە من مەڵێ نایبینم، ئەیبینیت. جگە لەوە دوای ئەوە ئێران ڕەسمێکی تری پەیا کردبوو، یانی داینابوو، پارچەی هەلیکۆپتەرەکە یەکێکی تای پێوە بوو. بێڵ 212 تای پێوە نییە. ستاندە ئاسنە لەبانی دابەزێت. مێڵی ڕووسی تایەیە. سەیرە ئەو تایە لە چۆوە هاتووە داتناوە لە تەک فڕۆکەکە کە تەقیوەتەوە سەی وێنەکان کە موتابەعەی بکە ئەوەی تیایە. یانی موبەرەرەکان بۆ درەنگ داپۆشراوە ئەی دادایە پۆشم تۆ ئەڵێی بە بێڵ 212 کەوتە خوارەوە کە فڕی تۆ تەسویرت کردووە بەڵێ بێڵ 212 یە دوایەوە هاتی بێڵ 212 کەوت تای پێوە نییە هەلیکۆپتەرە لەوێ کەوتبوو تای پێوەیە ئەمە هەمووی پرسیارە یانی ئەوەی لێی بزانێ لێکۆڵینەوە ئەکا وەرە ئەمە ئەمە چییە ئەمە بۆ لەسەر ئەوەی کە هێلیکۆپتەری تری لەگەڵا بووە ئەوم بیرکەوتەوە ینی هەفتەی پێشوو بەڵێ پێم وابێ هەفتەی پێشوو بوو من و تۆ لەگەڵ هاوکارانمان هەر بەبەستی بەرنامە سەفەرێکمان کرد لە کاتی گەڕانەوەمانان لە ئاسمان لە ناو ئۆتۆمبێلا بووین ینی سێ هێلیکۆپتەرمان بینی بەڵێ من پرسیاری ئەوم لێکردی بۆ ئەم هێلیکۆپتەرانە ئاوا تقریبا نزیکن لە یەکەوە بە دوای یەکە ئاڕۆن هەر بە جدی هێلیکۆپتەر کە بە پۆل دەفڕن دەبێ مەودای نێوانیان چەند بێ؟ خۆی لەسەر ئەو شۆنە ئەوەستێ کە بڵێین ئارامە یان ئارام نییە، مەترسی تیا یان مەترسی تیا نییە. تایبەتی لەم ناوچانەی خۆمان کە ئەفڕن نێوانیان بەلای کەمەوە 50 مەترە بێتن. کۆپتەری یەکەم و دووەم ئەگەر بە بیرتە پێتم وتەوە ئاباچیە سی ئێچە ئەوە هی شەڕە ئەوەی ناوەڕاستی سیکۆرسکی بوو کە پێ وترێ بلاک هۆک ئەوە شەڕ ناکاتنەوە بار هەڵەگرێتن و مەسئول هەڵەگرەوە ئەو جۆرە شتانە بۆ برینداروانە بەکاردێ لە ناوەڕاستە فڕی نێوانیانە بێ 50 مەتر هەبێتن کۆپتەر چونکە کۆپتەر وەکو تاری جەنگی نییە تاری جەنگی ئێرفرتلی هەیە ینی بەنزین بڵێین سوتەمەنی بەدەست ئەیدەیت کە قفڵەکرێ لەسەر سورعەتێکە بڵێی هەزار هەزار ئەوەی تەکیشی هەزار هەزار بەڵام کۆپتەر قفڵی سورعەی نییە هەر بە stick بەو دارەی کە لە بینی پایەتی پاڵێنێ سورعەت وانەی پێوەرەگرێت لەبەرەوە ناتوانێ سورعەتی خۆی سابت بکا لە ئاسمانە بەردەوام ئەبێ دوور بن لە یەکتری و 50 مەتر نێوانیان هەبێتن بۆ ئەوەی ئەگەر هاتوو یەکێکی تەقەی لێکرا ئەوەی ئاخیر هەر جەنگیە ئەتوانێ چارەسەری ئەو شۆنە بکا کە تەقەی لێکراوە. زۆر باشە با بێینە سەر حادیسەیەکی تری هاوشێوە کە ئەر ساڵە پێشەوەی ئیبراهیم ڕەیسی بوو ئەویش کەوتنە خوارەوەی فڕۆکەکەی یاڤجینی یاڤگینی یاڤگینی برۆگۆزین بریگۆجین ڤاگنەر سەرۆکی ڤاگنەر فەرماندەی گشتی ڤاگنەر بە تایبەت دوای ئەوەی کە ئیتر لەگەڵ پوتین گەیشتبووە بنبەست و هیچ پەیوەندییەکیان نەمابوو بەربەرەکانی یەکیان دەکرد ئەمە چۆن بوو ئەم پیاوە؟ یاڤگینی خۆت مێژووی ئەم پیاوە لە مەتعەم و خواردن دروستکردن بووە لێپرسراوی هێزی ڤاگنەر. ڤاگنەر هێزێکە ئەزانی هەمویان لە زیندان و ئانە دەرچوونە و زەلام کوژ و دز و قاتل و ئەوانن ینی ئەمانە مەرحەمەت نازانن تایبەتی بۆ رووسیا زۆر ینی شتێکی سەیری کرد تایبەتی لە شاری باخمۆت ینی شەڕێکی سەیریان کرد ڤاگنەرەوەی ڕاستی بێ باخمۆت ڤاگنەر گرتی نەوەک سوپای رووسیا بەڵام ئەمە کە کێشەی بوو لەگەڵ پۆتینە و وەرگەڕایەوە، پۆتین یەک شتێکی هەیە لە هەموو شتێ لێتەبوورێت بەس لە خیانەت نا. پۆتین ئەوە تەبیعەتیەتی ئەتکوژێت. بەرامبەر ئەمیش وای وت؟ بەرامبەر هەموو کەسێ واڵێ. تۆ ئەگەر سەیری مقابەلەیەکی بکەی لەگەڵ ڕۆژنامەنووسێکا، ڕۆژنامەنووسەکە لێی پرسی بە پۆتین وتی ئەتوانی لێبوردن لە یەکێ بکەی کە بەرامبەرت خەراپەی کردبێ؟ وتی، بەڵێ بەس خیانەت نا. خیانەت مەجالی تیا نیە. پۆتین مەجالی تیا نیە. بیر لەوە مەکەرەوە یەکێ خیانەتی لێ بکاتن عافی بکا ئەگەر کچەکانی بێتن هەردوو کچەکەی گوێی لەوە نیە. کەواتە کەوتنە خوارەوەی فڕۆکەی پۆتین پۆتین بوو. ئێستا سێرجی لافرۆف، دیمیتری میدریتف هەر کامەی بێتن یەک هەڵەیە بکا بەرامبەر بە پۆتین ئەیکوژێ سەتا سەت ئەیکوژێت. زۆر باشە با بینەوە سەر عێراق لە عێراقیش ئەم ڕووداوانە زۆر بن جەناب تەزانی با باسی هەندێکیان بکەین بە تایبەت لانی لە ساڵی 1966 سەرۆک کۆماری ئەو کات عبدالسلام عارف عبدالسلام عارف ئەویش بە کەوتنە خوارەوە بەڵێ بە کەوتنە خوارەوەی فڕۆکە مردوو گیانی لەدەستدا. ئەو ڕووداوە چۆن بوو؟ ئەمە وێنەکەیەتی. وابوو. ئەو فڕۆکەیە ئەو کاتە بڵێین عێراق فڕۆکەی بەریتانی هەبوو. ئەمان فڕۆکەی ڕووسیان بەکارهێنا می ئەیت. ئەمان فڕۆکەوان هەرچەنێ باش بێتن بەڵام فڕۆکە تاکو فڕۆکە جیاوازی هەیە. یانی ئەبێ مەشق کەیتە سەر ئەو فڕۆکەی تر مەڵێ من عەقیدم عەمیدم خبرەی سی ساڵ فڕینم هەیە نەخێر کە فڕۆکەت گۆڕی ئەبێ مەشقی لەسەر بکەی لێی تێبگەی ئەمە چۆنە بێتن جیاوازە لە ڕێدەر و ئەوانەی جیاوازە هەلیکۆپتەرەکان طبعا ململانەی ئەمانە ئەگەر بینەوە هەر لە زمانی مەلیکەوە لە 58 ەوە عەبدولکەریم قاسم ئەمە خۆی زیندان کرا عەبدولڕەحمان عارف عەبدولسەلام بەدەست عەبدولکەریم قاسم هەڵەی عەبدولکەریم قاسم ئەمەی نەکوشت ئەمان خیانەت ئەویان کوشت. ئەحمەد حەسەن بەکر ئەمانی لە ناودا. سەدام هات سەدام ئەحمەد ئەمانە لەوەتی هاتوونە بەعسیەکان ئا بەو شێوازە ڕۆیشتوونە خیانەت لە ناو یەکتری هەمووی یەکتری لە ناوەداتن یعنی سەیک ئەحمەد حەسەن بەکر چی لە ناو نەدا هەرچەنی ئەڵێن سەرۆکێکی عێراقی باش بوو بەڵام لە کۆتایی ئەحمەد حەسەن بەکر لە ناویدا هەیثەمی کوڕیشی کوشت بە حادسەی سەیارە ئەمە ئاوهایە بەعسیەکان لەوەتی هاتوونە لە دوای عەبدی کەواتە ئەمیش بە هەمان شێوە هەمان شێوە لەناو براوە باشە دەوترێت یعنی پێش ئەوەی فڕۆکەکەیان بکەوێتە عەرز ئەم خۆی فڕێداوەتە خوارەوە عەبدولسەلام عارف شتی وا هەیە؟ ئەوە قسەیە ئەکرێتن یعنی سە تۆ هەر کەسێ لە ناو فڕۆکەیا بێ فڕۆکە بکەوێتە خوارەوە هەر بیر بکەیتەوە خۆم فڕێدەم هەر مردنەکە سەتا سەتە احتیمالی لە ناو فڕۆکەکە بمێنم هەتاکو بە عەرزا ئەکێشێتم بۆی هەیە نەجاتم بێتن یانی زۆر حاڵەتی واش ڕووی داوە بڵێ کە نەجاتیان نەبووە لەبەرەوە تەنها قسەیە یاواتە هەلیکۆپتەرەکە لە ئاسمان تەقیەوە پارچەی لێ بووە و کەوتە خوارەوە بۆی هەیە بەڵام یەکێ خۆی فڕێمەدا باوەڕ بەوە مەکە. بەڵام باسی ئەوەت کرد یانی لە سەرەتای بەرنامەکەوە فڕۆکەی سەرۆک جیاوازە بەڕاستی ئەمیش سەرۆک کۆمار بووە ئەو کاتە فڕۆکەکە بەشەو فڕیوە و شۆفێرەکەشی یعنی زانیوێتی کە خەلل لە فڕۆکە دروست بووە بەڵام هەر نەوەستاوە ئەمانە ڕێی تێچێ کە دەسایسێک بوو بێت لەو بابەتە بەڵێ دەسایسە دەستکاریکردنە یانەوەی کە باست کرد فڕۆکەی شۆفێری فڕۆکەی ئینگلیزی بووە فڕۆکەی سۆڤێتی لێ بۆ سۆڤێت ئێستا تۆ فڕۆکە کە پێی بەرزەبیتەوە تایبەت هەلیکۆپتەر باسی جەنگی ناکەم هەر کۆمپانیایە سیستەمێ تازە خۆی هەیە کە تۆ بەرزەبیتەوە بە هەلیکۆپتەر سەیر بکەی تۆ پەروانەیەکت هەیە لە پشتەوە ئەو پەروانەیە ئەوە خۆی سوڕانەوەی هەلیکۆپتەرەکەیە ئەوە بە پا کۆنتڕۆڵیەکەیت پای ڕاست و چەپ rudder کۆنتڕۆڵیەکەی بەرز بوونەوەی هەلیکۆپتەر لە شۆنی خۆی کە بەرز بووەوە مەترسیەکەی لە کوێیە خۆی بەلایەکا بکێشێ ئەبێ بزانی چەند دەرەجە پای چەپ یان ڕاست دائەگری بە جۆری هەلیکۆپتەر سەیرەکەی فەڕەنسیە چەپ هەیە سەیرەکەی ڕوسیە ڕاست هەیە جیاوازی هەیە لە بەینیان هەتاکو حاڵەتێک هەیە من باسم کردووە قەدیم ئستەوانی کە مەسەلەن کۆن زۆر کۆپتەریان بینیوە بە ئاسمان لە کاتی زەمانی سەدامە سەرەکەی کۆپتەر هەیە قیتاوها ناڕوا زۆر سەیرە چەوتیەکی تیایە فڕۆکەوانەکە دانشتنەکەی تەواو نیە پایەکی لە پایە زیاتر زەغت کردووە بۆیە ئەو کۆپتەرە وای لێ دێ لە ئاسمان ئیتر کە تۆ دێیتە سەر کۆپتەرێکی ئینگلیزی دێیتە سەر ڕووسی ئەبێ بزانیت ینی ئێستا هەتاکو هەلیکۆپتەر هەیە دوو ڕیشی پێوەیە لەسەرەوە دوو پەروانەیە هەیە چواری پێیە هەیە سێی پێ هەیە پێنجی پێیە ئەمەش جیاوازیە. ڕاست. ئەبێ بچیتە سەری لە دەورەیا ئەوە نیە بڵی وەڵی من ئەمە بەکارهێناوە یەکسەر بڕۆی سەتا سەتەوە بەکاربێنی نا نەخێر. کەسی تری لەگەڵا بوو عەبدولسەلام عارف لە فڕۆکە؟ بەڵێ لەگەڵیا بوو هەموویان کەوت مردن کەوتنە پێم وابێ خوارەوە دوو وەزیری لەگەڵا دوو بوو. وەزیری لەگەڵا بوو بەڵێ کەوتنە خوارەوە هەموویان. زۆر باشە با مێژۆکەی عێراق نزیکتر کەینەوە هەر لەسەر ئەم ڕووداوانە لە بەڵێ. تەمومژاویترین ڕووداوەکان کەوتنەخوارەوەی فڕۆکەکەی عەدنان خێروڵا بوو، عەدنان خێروڵا خاڵۆزای سەدام حوسێن بوو، برای ژنەکەی بوو، هەروەها وەزیری بەرگری بوو، لە ساڵی 1989 ئەم ڕووداوە ڕوویدا، ئەمە چۆن بوو؟ عەدنان خێروڵا تڵفاح، پێش هەموو شتێ با بڵێین ئەمە ئەفسەری ڕەسمی بوو، یانی کولیەی عەسکەری تەواو کردبوو. عەدنان خێروڵا تڵفاح لە 1963 زابط تەجنیدی سلەیمانی بوو لەم زەلامە دوای ئەوە ئیتر بەعس هاتە سەر حکوم بڵین پلەی زیاد وەرگرتەوەی ڕاستی بێتن بووە فڕۆکەوان لەسەر هەلیکۆپتەر. بە بیرمە عارفە بوو کەوتە خوارەوە ینی بەیانەکەی جەژن بوو. عەدنان خەیرۆڵا تڵفەح لەگەڵ سەدام حسێن بە بنەماڵەوە بە عائیلەوە لە چیای گارا بوون لە قەسرەکەی سەدام لەوێ چووبوون بۆ بڵێین سەیران و ئەوانە سیاحەت سیاحەت بکەن لێنانە لەوێ بوو بۆ دەمەقاڵیان شەڕیان کردبوو عەدنان و سەدام بوو بە دەمەقاڵیان، کە بوو بە دەمەقاڵیان تێک چووبوون، ئیتر سەیرانەکەیان تێک چوو سیاحەتەکەیان، ئاسانسوار کۆپتەر بوون گەڕانەوە بۆ موسڵ. سەدام چووە کۆشکی خۆی، عەدنان خەیروڵڵا نەچوو، چووە قاعیدەی فرناس، لەوێ نیشتەوە. کە لەوێ نیشتەوە ئەو یانی بڵێین زانیارەی ئێنەی سەتا سەد لە فڕۆکەوانەکانی ئەوێ تایبەتی لە سربی یانزە و ئەوانە کە ئەو کاتە لە قاعیدەی فڕناس بوون ئەو دەستی کردبووە بە خواردنەوە مەشروبی خواردەوە و تووڕە بوو بوو زۆر و جنێویەدا سەدامیش ئەفسەرێکی بۆ ناردبوو بە پلەی نەقیب پێی وتبوو با بێتەوە لامان جنێوی بە ئەفسەرەکە دابوو دەری کردبوو ئیتر لە بەغاوە تەلیفۆنیان بۆی کردبوو خەبەریان دابوو پێی وەرە سەیرانەکەت لە بەغا تەواو کە. ئەمیش سوار هەلیکۆپتەرەکە بوو مقدمێکی لەگەڵا بوو وابزانم ناوی ئەحمەد بوو مقدم ئەحمەد خەڵەف شتێ ئەوها ئەگەر بکەوێتەوە بیرم فڕۆکەوانێکی زۆر باش بوو مقدمەکە نی بڵێ ئەوە نەبوو فڕۆکەوانێکی زۆر زۆر باش بوو ئەمیش مەشروبی خواردبووە سەرکەوتبوو لەناو کۆپتەرەکەشی یەکێ تریش هەبوو لەگەڵیانە یانی بڵێین حیمایەی خۆی بووەوە لە پشتەوە دانیشتبوو کە کەوتوو بە تۆ ڕۆدت هەیە لە ئاسمان ینی کە ڕۆی ئەبێ موجه ئەرضی ڕێت پێ پێشاندا مەسەلەن بەم خەتەیە بڕۆ موجه ئەرضی ڕێت پێ پێشانەدا لە مووسڵ کە فڕی بوون فڕۆکەوان دایمەن کە ئەفڕێ داوای کەش و هەوا ئەکا پێشی چۆنە ڕەشەبایە چی هەیە چی نییە پەیوەندی بە قاعیدەی فڕناسەوە کرد وڵامیان نەدایەوە پەیوەندی بە بەغاوە کرد، بەغاش وڵامی نەدایەوە. ئا لێرە گومانەکە دروست ئەبێ. لێرە گومان دروست ئەبێ. بۆ وڵامی نادەنەوە پێی بڵێن ئەو خەتەت ڕەشەبایە خۆڵبارینە. کەس وڵامی نەدایەوە. ئەمە تەبعەن تەسجیل کراوە لە black box هەمووی چونکە ئەمە ئەم دەنگانە هەمووی تەسجیل دەکرێ ئەمێنێتن. کەس وڵامی نەدایەوە. خۆشی خواردبیەوە ئەوەی مەشروبیش بخواتەوە لە ئاسمان لە فڕین دریاتین بەرزە بێتەوە پێڵەن blind flight بۆت هەیە چۆر بی بۆ ماوەیەکی کەم نەبینی لە تەسجیلەکەیا بە مقەدەمەکە ئەڵێ I have فڕۆکەوان کە ئەڵێ I have یانی بەجێی هێڵە من کۆنتڕۆڵ یەکەم من پێ ئەفڕم لێ ئەخڕم مقەدەمەکە پێی وتووە سەیدی وتبووی I have من کۆنتڕۆڵیەکەم قەدەمەکەش وازی لێ نابوو ئەمیش کۆنتڕۆڵی کردبوو کەوتە ناو ڕەشەباکە و خۆی بە عەرزا کێشا خۆی و فڕۆکەوانەکە مردن بەس ئەوەی لەگەڵیانا بوو نەمرد فڕۆکەیە تریشیان بەدواوە بوو ئەویش نەکەوتە خوارەوە باش مایەوە. تا ئەمڕۆش قسەی جیاواز هەر لەسەر ئەم ڕووداوەیە جەنابت بە تەفاسیل باست کرد یانی بەڵێ. گومانەکان زیاتر بۆوە بوون کە سەدام حسێن عەدنان خەیروڵڵای لەناو بردبێت یاخود نەخێر ئەو جەو و کەشەی کە ئەم فڕۆکەی تیادا هەستاندووە هاوکار نەبووە و کەوتۆتە خوارەوە. خۆی ئەم فڕۆکانە باش چەی کرابوو کۆنتڕۆڵ کرابوو هەریا تاکو کوڕێک هەیە ناوی عەلایە خەڵکی شاری حلەیە زۆر هاوڕێیە ئەو لەسەر ئەم کۆمپتەرانە ئیش ئەکرد عارفە بوو لە ماڵەوە دانیشتبوو لەگەڵ عائیلەی هاتنە ژوورەوە بەعسیەکان بە شەق و زلە بردیان ئێستاکە خۆی لە هەواڵگریە لەم حکومەتە تازەیە لێی بووەتە عەمید بردیان لەسەر ئەمە یعنی بڵێن دایپۆشن زۆر دیعاە دەرچوو وەختی خۆی قسەیان ئەکرد کە بۆمبێکی ئیهتیزازی تایە بۆمبەکە کە ئەتەقێتەوە لەناو هەلیکۆپتەرەکە پارچەی لێ ناکاتەوە بکەوێتن بەس حاڵەتێکی پێ دروست دەکا پێی ئەڵێن unusual position حاڵەتێکی نائارام غێر مستقر unusual position ئەبێتن ئەکەوێتە خوارەوە قسە لەسەرەوە هەبوو بەڵام نەخێر هەمووی خۆی خۆی دا بە عەرزە لەبەرئەوەی خواردبوویەوە و سەرخۆش بوو یانی کە ئەڵێن سەدام کوشتویەتی من لەو بڕوایە نیم چونکە تەسجیلەکەی دیارە و بۆ شێوازە بەڵام سەدام وان ئەگەر دەستیان تیای بێ بۆ وڵامیتان نەدایەوە پێی بڵێن خۆڵبارینە ڕەشەبایە لە توانای کۆپتەرەکە نییە بەوێیان ڕەت مەبە. یانی ئەو گومانە هەر ماوەتەوە. ماوە ڕۆدی خۆت بگۆڕە ڕێی خۆت بگۆڕە ئەتوانی ڕێی خۆت بگۆڕی بە شوێنێکی ترا ڕەت بی دوور کەویتەوە لێی بەڵێ. جا ئەگەر باسی ئەم پیاوە بکەی یانی ئەم عەدنان خێروڵایە. لە ناو سوپا زۆر قسە ڕۆیشتوو بووە و مەسەلەن چۆن ئەڵێی دەسەڵاتی چی بوو؟ بۆچی بەو شێوازە بوو؟ سوپا خۆشی ویستووە؟ سوپا ئەم زەلامەی خۆشەویست ئەفسەرەکان جەنەراڵەکان لەبەرئەوەی ئەمە ئەفسەر بوو وەکو خۆیان خڕیجی کولیەی عەسکەریە وەکو سەدام حسێن نیە وەکو عەلی حەسەن مەجید نیە وەکو حسێن کامل نیە وەکو سەدام لازم نیە وەکو عەبد حمود نیە ئەمە تێگەیشتووە سەربازی تێگا لە بوارەکەی خۆیان لە بوارەکەی خۆی تێگا ئەوانەت هێناوە هیچ تێناگەن فەرمانتە دەنێ یانی سەر جەنابت لەم بوارە ئیشەکەی یەکێ بێتن و دوسێ قسەت پێ بڵێ بڵێ وا نابێ وا نابێ خۆی هیچ تێناگاتن تۆ لێی قبوڵ ناکەی کاکە ئیشی خۆمە من ئەمە لەمە تێئەگەم تۆ بۆت نییە تەداخل ئیشی من بکەی ئەم زەلامەش وا بوو جەنەڕاڵەکان خۆشیانەویست لەبەر ئەوەی سنفی خۆیانە ئەفسەرە وەکو خۆیان لە یەکتری تێئەگەن ئەوە بوو دەسەڵاتێکی زۆری بەسەر سوپای عێراقا هەبوو بەڕاستیش سەدام حسێن لێ ترسا بڵێی لە ترسێ بوو بەرامبەری. بەڵێ لێی ئەترسا. ئەم زەلامە بۆ نموون ساڵی 86 لە بڵێن ناوچەی چنیان ئەو لوتکەشا گردە بڕاوی گەورە و بچووک و کوڕە کاژا و ئەو لوتکانەی ئەو مەنتیقانە کە ئێران نێزیک بووەوە لە سلیمانی و گەیشتە نێزیک قەڵاچوالان لای گوندی هەرمن و ئەوانەوە ئەم زەلامە خۆی چووە شەڕەکەوە چیای ئەزمر پەڕایەوە بە هەلیکۆپتەر و لەو بەر دابەزی، ئەگەر ئەم نەگەیشتایە لەگەڵ هەنێ سوپایا، هەمووی ڕایەکرد بەجێ هێشت و سلیمانییە گیرا. وەڵا با دوا پرسیار لەسەر ئەم عەدنان خێروڵایە بکەم یانی وەکو گومانەکان لەسەر بردنەکەی جەنابتە زانی کە جێگری فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی عێراق بووە دەسەڵاتێکی گەورە بووە بەڵام حسێن کامل بە هێزێکی زۆرەوە هاتە مەیدان حسێن کاملیش زاوای سەدام حسێن بووە مێردی ڕەغد بووە دوای ئەو قسانە کراوە کە دوور نییە دەستی ئەویشی تێدا بووە لەبەرەوە ململانیەکی زۆر لە نێوانیان هەبوو ئەمە چۆن بوو؟ ئەبێ دەستی هەموویانیان تیا بێتن چونکە ئەوان لە هیچەوە گەیشتنە ئەو ڕادەیە و خۆیان بە دەسەڵات ئەزانی دوایەوە عەدنان خەیڕوڵا تڵفان بۆ نموونە عەفووی دا عەفوەکە لەغو کرایەوە بە فرمانی سەدام. ئەم خۆی بە گەورەی سوپای عێراق ئەزانی و سەدام حسێنیش دایمە دەیوت ئەبو هەدلە ئانا ئەبو هەدلە ئانا خوک. فەرمانەکەی ئەمی ڕاگرت. عەلی حەسەن مەجید و بڵێین حسێن کامل بە تەواوەتی ئەوانە کە بوونە تەسنی عەسکەری دەسەڵاتیان خستە زەر سۆچشتە. ئەم لەگەڵیان ناگونجا. و بۆ ئاگاداریت ئەمە لێشیانی داوە. بە لێدان لێیانی داوە بەس نەیانوێراوە بەرامبەری بوەستن بەڵام لە پشتەوە هەموو پلانێکیان بۆی کردووە. بەڵێ تەماشای لیستێکم کرد یعنی زۆری تایە لە لە چلەکانەوە کە بە ڕووداوی هاوشێوە سەرکردە سەرۆک تیاچوو بن وەزیر لەسەر ئەوە باشە بەسەلەن دایمەن چۆن ئەڵێی هەبوو بە دەستی ئەنقەست بێت ناکرێت هەروەکو فڕۆکەی دیکە مەسەلەن دایمە وتویانە ئەمە بە دەستی ئەنقەسە ئەمە ئەم سەرۆکە تیاچوو وڵاتێک پلانی بۆ گێڕا وەکو یعنی پێشتریش ئەو پرسیارم کرد ناکرێ ئەمە بە ڕووداوێکی بەسەلەن جەو بێ کەش بێ تێکچوونی فڕۆکە بێ دایمە دەست بۆ ئەوە بنکاڵن بانقەسە ئەبێ سە تا پ سەتا پانزە هەر لەسەر ئەوە سوور. پێنجی پلانە. مردنی ئەو کەسانە بە پلانە. پلانە سەتا پانزە بۆی هەیە هەڵەیە بێتن فڕۆکە تێک بچێت پارچە ئاسنێکە لە ئاسمانە بۆی هەیە تێک بچێتن بەڵام سەتا پانزە حیسابی بۆ بکە وەکو بە جەنابتم وتم ئەم فڕۆکانە یەک تەمەنی سەعاتیان زۆری ماوە فڕۆکە بە سەعاتە ژمێردرێ فڕینی کەک بڵێی بۆ نموونە ئەم فڕۆکە فاڵگۆنە لە جۆری فاڵگۆن 50 بڵێ تەمەنی چەنێکە 200 سەعاتە باش 200 سەعاتە فڕێ کە 200ی تەواو کرد ڕائەگیرێ ئەچێتە مەعمەلەوە سیانە کامڵ دەستکاری ئەکرێ هەنێ فڕۆکە هەیە نەخێر ئەمانەی بە کرێ گیراوە مەسەلەن نایکاتن ساتاکو هاوڵاتی ئەڵێی سوار ئەم فڕۆکەیە بم ئەمە تەقە تەقی دێ لە ئاسمانە ئەمەیان نا باشە جیاوازی لە بەینی فڕینی سەعاتەکانە جیاوازی ئەوەیە ئەم فڕۆکەوە فڕۆکانە کاکی ئەوە نییە بە ئاسانی بکەوێتە خوارەوە چونکە تۆ باشترین ئەندازیارت هەیە لەسەری باشترین فڕۆکەوانت هەیە لەسەری دایمەن ئەمانە چیکە کرێتن فەحسە کرێتن بەردەوام هی ئەوە نییە بڵێ ئاوها پێتم وت لە سە پانزە ئەوە کۆتاییەتی 1970ی پلانە شترە. زۆر باشە یعنی ئەوەی لە ڤیددیوە دەیبینی بۆ نمونە فڕۆکەی سەرۆکەکان لە جیهانە. زۆر باسی شتی سەرنجڕاکێشی تیادا دەکرێت دوو نمونەت بۆ یەرمۆ حەزەکەم باسی ئەوانەم بۆ بکەی بەڕاستی فڕۆکەکەی دۆناڵد ترەمپی سەرۆکی ئەمریکا Air Force One و هەروەها کرملینی فڕیو کرملینی فڕیوی ئەوەی پۆتین حەزەکەم باسی ئەم فڕۆکانم بۆ بکەی تایبەتمەندی ئەم فڕۆکانن یان ئەوەی دۆناڵد ترەمپەوەش ولادیمیر پۆتین ئێستا تۆ ئەمریکا بەڵێ هەموو ئەمریکا چی تایە لە ناو ئەم فڕۆکەیە بە هەواڵگریتەوە موخابەراتەوە بە بەرگریەوە بە موشە بە هەموویەوە بە دەریاتەوە لە ناو ئەم فڕۆکەیە هەموو کۆنتڕۆڵکردنی لێرەیە 3600 موشەکی ئۆتۆمی لێرەوە کۆنتڕۆڵەکرێتن باشترین ڕاداراتی دنیای تایە و هەنێکی نهێنیە ناشیزانین باشترین بڵین شەڕی ئەلیکترۆنی، حەربی ئەلیکترۆنی لە ناو ئەم فڕۆکانانەیە. باشترین مەنزوماتی تەشویش لە جیهانا لە ناو ئەم فڕۆکانایە. هەموو جۆرە ستەمێکی تیایە. هەموو مانگی دەستکردی ئاسمان پێوەی بەستراوەتەوە. بە هەموویەوە، بە ئیتیساڵات، بە سەربازیەوە، بە هەموو جۆرێکی. لەبەر ئەوە وڵاتێکە لە ئاسمانا. وڵاتێکە لە ئاسمانە. ئەوانەی لە ناوی لەگەڵ سەرۆکە باشە. قیادەکانن. ئەمانەی کە کۆنتڕۆڵی مەسەڵەن مووشەکی ئەتۆمییەکەن، بالستییەکان، دەریا، حامیلاتی تائیرات، هەموو پێوەندییەکانی لە زەوی داپچڕێ. نامێنێ فەرمان لە زەویەوە. هەمووی بەمەوە ئەبەسترێتەوە. ئەمە ئەوەی زەوی هەمووی قفڵەکات. فەرمان لە زەوی بدەی بە جەنێڕاڵە فلان چیش بکاتن پێی ناگاتن نای جێبەجێی ناکا ئیلا لێرەوە شفرەکەی بۆ بێتن لەم فڕۆکانەوە. ئەوەی پۆتینیش هەروەها. ئەوەی پۆتین هەر کرملینی فڕی و کرملین کۆشکی کرملینی فڕی و هەر هەموو سەرۆکایەتیە. هەموو قیادە لە ناو ئەویەتی. ئەگەر بڕێینەوە کۆن زەمانی جۆرج بۆش یانزەی سپتەمبەر بە. بەڵێ وەڵا ویستم باسی ئەوە بکەی یانی گرنگ ئەوەندە گرنگ بوو لە لە ڕووداوەکانی یانزەی سپتەمبەرا جۆرج بۆشیان بردە ئاسمان یەکسەر یانی چووە لەوێ ئاسمان. پارێزراوە. بڕۆ ئۆتۆمی لە ئەمەریکا بدە. ئەو ڕۆی لە ئاسمانە لەوێوە کۆنتڕۆڵی ئەکا شەڕت لەگەڵا ئەکاتن پێویست ناکاتێ لە زەوی ئەمە جەنێڕاڵ کوژرا وەزارەتی بەرگری نەما ئەمانە دەریا نەما کێشەی نییە لەوێوە کۆنتڕۆڵی ئەکا لێنانەوە فەرمانەدا ئەوەندە کاریگەری ئەو زۆر فڕۆکانە کاریگەریە زۆر زۆر هەتاکو بڵێی ئەمە تەبعەن سیستەمێکی تریشی لەگەڵایە تۆ نایبینی کە بە تەنیا ئەبێ لە ئاسمانەوە یانی مانگی دەستکرد لە ئاسمان هەنێکی عسکەریە بۆمبی تایە لە ئاسمانەوە تێگرن مەسەڵەن رووسیا هەیەتی ئەمریکاش هەیەتی ئەوەش لەگەڵیا ئەخولێتەوە ئەیپارێزێتن ئەوە نەکەی بیر بکەیتەوە لێی نێزیک بیتەوە لێی بدەیت و بیخیتە خوارەوە ئەو بە وڵاتانی تر ناکرێتن. باشە سەرۆکانی وڵاتە زلێزەکان ئێستا ئەم جۆرە فڕۆکەیان پێیە؟ بەڵێ ئا چینیش هەیەتی. چینیش هەیەتی. بەڵێ هەیەتی. زۆر باشە کە چنە سەر ئەم فڕۆکانە فڕۆکەی ئەم سەرۆکانە کە چنە سەر وڵاتێک ئێسا فڕۆکەی جەنگیش یاوەریانەکا لە تەنیشتیانەوە دەبینرێت ئەوە بۆ چییە؟ ئەوە خۆی دوو حاڵەتە یەک بۆ نمونە ئەو ناوچەی بۆ ڕۆی ئێستا مەسەڵەن پۆتین کە چوو بەرەو ئیمارات و ئەوانەیە بە ئێران ڕەت بوو سی خۆی 35 ئێسی لەگەڵا بوو شەش دانەی لەگەڵا بوو بۆ ئەوە بڵین دادگای نێودەوڵەتی بڕیاری گرتنی پۆتینی دابوو بۆ ئەوەی بیپارێزێ لە ئاسمان. بەڵام ئەوەی ترامپ مەسەلەن کە هات بەرەو سعودیە و ئەوانە، نەخێر ئەو فڕۆکە جەنگیانە پێشوازی لێکەن. ئەوە پێشوازیە. بۆ پێشوازی و میوانداری بوو. مێوانداریە، فڕۆکەی جەنگی ئەبێ لەگەڵیا بێ. تۆ حیساب بکە ئێستا بۆ نموونە فڕۆکەیەکی سەرۆکێ هاتە وڵاتی تۆوە، فڕۆکەی جەنگی هەڵەسێ لەگەڵیا ئەبێت. بەڵێ. پێشوازی لێکات تاکو لە سنووری وڵاتی تۆ دەرەچێت چێتە وڵاتی دووەم ئەمانە کشێنەوە خواحافیزی لێکەن ئیتر ئەو وڵاتە وەریەگرێتن ئە بەو شێوازەیە ئەوە پێشوازیە پەیوەندی بە هینەوە نیە. پرسیاری ئەوم لا دروست بوو کاک سەلام. بەڵێ. فڕۆکەوانی ئەم فڕۆکانە کە ئیتر تۆ ئەڵێی دەوڵەتێکە و لە ئاسمانە. بەڵێ. فڕۆکەوانی ئاسایین یا زۆر جیاوازترن لەوەی کە فڕۆکەیەکی تر لێ بخوڕێ؟ ئەمانە مامۆستای مامۆستاکانن. نەوەک فڕۆکەوانی خۆی فڕەکەوانی خراپ نییە تۆ کە کەسێکەکەیتە فڕۆکەوان هەر قەدیمە 100 هزار دلار پارە خەرجەکەی بۆی بێتە فڕۆکەوان واتە بەس توانای فڕۆکەوان جیاوازە ئینجا دوای ئەوە قوتابخانە هەیە لە فڕۆکەوان پێڵێن مدرسة معلمین طیران قوتابخانەی مامۆستای فڕۆکەوانەکان و خۆی فڕۆکەوانە بەشداری جەنگی کردووە بەڵام ئەچێ ببێتە مامۆستا جگە لەوە تۆ مامۆستای مامۆستاکانت هەیە. کە پێی ودرێ مەدرەسەت معلمی معلمین الطیران ئەمانە مامۆستای هەموو مامۆستاکانن یعنی ئەمانە تەمەنیان هەمووی لە ئاس بەلای کەمەوە یەکی 2000 سەعات زیاتر تەمەنی لە ئاس لە ئاسمان بردووە چونکە فڕۆکەوان تۆ پێتم وت بە سەعاتەی ژمێری ئەمڕۆ تۆ نیو سەعاتە فڕی بەیانی سەعاتێکە فڕی دوای هەفتەیە سەعاتێ تر دوو سەعاتی تر ئەم سەعاتانەت بۆ ئەژمێرێتن دە تۆ بژمێرە 2000 سەعات چەند ڕۆژەکە ئەم زەلامە تەمەنی لە ئاسمان بووە ئەمانە جیاوازن لەگەڵ فڕۆکەوانەکانی ترا. زۆر باشە با باسی مەترسی فڕۆکە بە شێوەیەکی گشتی بکەین یعنی ئەوەی کە مەترسیەکە کەوێتە سەر فڕۆکە لە کاتی هەڵسانایە یان لە کاتی نیشتنەوەیە یان لەوەی کە لە ئاسمانە زیاتر لە چ حاڵەتێکا مەترسیەکەوێتە سەر فڕۆکە؟ خۆی بەلایەن ئەگەر بڵێین هەلیکۆپتەر بێ کاتی هەڵسانیەتی. هەلیکۆپتەر کاتی هەستان. کاتی هەڵسانیەتی. ئەوەیان مەترسی زیاترە لەوەی کە دابەزیان لە ئاسمانە ڕواتن. بە نسبەتی فڕۆکەی جەنگیەوە و ئەوانەی کەوە دابەزینەکەیەتی. بەڵام خۆی بڵێن ڕەنوەی مەتار مەدرەس کە فڕۆکە پێ ڕوا دانراوە پی دانراوە ئای پی بۆ دانراوە ئەلەو مەرحەلەیە ڕەت بوو مەترسی نییە ئیتر بەرزە بێتەوە تەنها ئللا ئەگەر حاڵەتی ڕووبدا بۆ نمونە پاوەری نەمێنێ مەچینەیەکی ڕابەسیان بکوژێتەوە لەو حاڵەتەیە مەترسی بۆ دروست دەکاتن یان لە زۆر حاڵەتەیە فڕۆکە لە کاتی فڕینا کۆتر لێی داوە لە بێرنارەکەی داوە ڕیشەی شکاندووە ئاگری لێ بەرزە بێتەوە سمانایەوە نییە بکەوێ هەر ئەتوانێتن تاکو ڕادەیە بە مەشینێک چارەسەری خۆی بکا و یەکسەر بخرێتەوە و دابەزێتەوە emergency landing دابەزینی فڕۆکە لە بەرزبوونەوەی خەتەرترە مەترسی زیاترە. زۆر باشە لە پێشەکی بەرنامەکە باسی ئەوەم کرد کە ئەم ڕووداوانە ڕووەدەن ینی زۆر جار ئەنجامی لێکۆڵینەوە ڕاناگەیەنرێت یان ون دەکرێت یان بە لاڕێدا دەبرێت هۆکاری ئەمە چییە؟ ئەوەی کە مەسەلەن سەرکردەیەک سەرۆکێک لە فڕۆکە کەوێتە خوارەوە و دەمرێت. ئەوە لەوێ دەرەکەوێتن بە ئاشکرا کە دەسی تیایە پلانی تیایە ئاشکرا بوو لێت یەشارنەوە نهێنی نابێ بیزانیتن سا بۆ نمونە وەختی خۆی کۆن پێش بڵێن پێش 20 ساڵ لەمەو پێش رووسیا فڕۆکەیەکی کۆریای خستە خوارەوە پانزە ساڵ شاریانەوە باسیان نەکرد نهێنیەکەی ڕۆیی بزر بوو ئێستاش بۆ نمونە بڵین فڕۆکەکەی مالیزیا کە چەند بوو 2014 بوو ئێستاش تۆ بە من مەڵێ نازانن لە کوێ لە کوێ کەوتە خوارەوە ئەزانن بەس باسی ناکەن باس ناکرێت باس ناکرێت زۆر نهێنی لە سەرایە بۆت نییە بیزانی من و تۆ بۆمان نییە بیزانین هەتاکو کاتی خۆی دێ ئاشکرا ئەکرێتن ئەو کاتە کە قیمەتی نامێنێ ئیتر ئاشکرایەکەن هۆیەکەی ئەمە بوو. با ئەمە بکەمە کۆتا پرسیار بۆت کاک سەلام هیچ وڵاتێک توانای ئەوەی هەیە فڕۆکەیەک کە کەسایەتیەکی وای تیادا بێت بیخاتە خوارەوە پێی نەزانرێت؟ بەڵێ تەکنۆلۆژیای ئیستە بەڵێ تۆ فڕۆکەیەکی وڵاتێ بکڕی وەکو ئەمریکا توانای ئەوەی هەیە کە ئەو فڕۆکەیە کۆنتترۆل بکە لە لای خۆیەوە لە ئاسمانەوە بەڵێ وەکو من باسیم کرد ئەو فڕۆکانەی کە سنگافورەوان کڕیان لە جۆری F-18 هۆرنێت یعنی بۆیان دەرکەوت فڕۆکەوانەکان کە ئەیدەنە autopilot چونکە ئەم فڕۆکەوانانە کە ئەفڕن بەس کاتی هەڵسان دوایەوە ئیدەنە autopilot تا فڕۆکەکە خۆی خۆی لێ ئەفڕێ پێڵێ بەرزیتەوە نیە سرعەتتەوە نیە ڕووت فلان زاویەتە پێ ڕوویت و تەواو ئەو بەجێ ئەهێڵێ دەرکەوت کە autopilot ەکان کە فڕۆکەوانی جەنگی F-18 ئیداتە autopilot ئەمریکا لە ئاسمانەوە کۆنترۆڵیەکە ئەو ئەتوانێ بیسوڕێنێتەوە تۆ فڕۆکەیەکی جەنگیت کردووە ئەو کۆنترۆڵێکە بەڵێ ئەتوانێ بیشی خاتە خوارەوە سە بۆ نمونە F-35 جگە لەوەی ئیسرائیل جۆری ئیەکەی بەڵام ئەو چوار جۆرەی تر کە دراوە بە یابان و ئوسترالیا و کۆریا و بەریتانیا و ئەو وڵاتانە یۆنان زۆر بە ئاسانی لە ئاسمان بێتن قفڵیەکەوە کەوێتە خوارەوە. زۆر باشە ڕووداوگەلی هاوشێوە زۆر زۆر باوت باسی بکەین بەڵام هەوڵەدەین لە کاتەکان و بەرنمەکانی ترا تیش بخەینە سەری ئێستا کاتی ئەم بەرنامەم تەواو دەبێت دەکرد هیچت نەماوە کاک سەلام سپاس دەکەم سپاس بۆ واقی سەلام ئەسەد ڕاوێژکاری 964 بە کاروباری سەربازی سپاس بۆ بینەری ئێوەش تا بەرنامەی داهاتوو هەر شاد بن خواویستان بێ.